کاتتان باش بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە زۆر خۆشحاڵم بۆ جارێکی ترام خزمەتتانە بۆ پێشکەشکردنی بەرنامێکی تری دیالۆگ. ئازیزان، کۆماری ئیسلامی لە ماوەی ئەم 44 ساڵی حاکمیەتی خۆیان هەوڵی داوە بەشێک لە هاوڵاتیانی خارجی کە یا بەهۆی کارەوە یا سەردان لە بنەماڵەیان یا بە هەر هۆیەکی تر یا وەکو توریست ئەچن بۆ وڵاتی ئێران، ئەم هاوڵاتیانە بەشێکیان دەست بەسەر ئەکات وەکو بارمتەی گرێت و هەوڵەدا ئەمە لەگەڵ ئەو وڵاتانەی کە لەگەڵ یەک کێشیان هەیە معاملەیان لەگەڵا بکات. ماوەیە لەو پێش 6 شارومەندی ئەمریکی کە لە زیندانی کۆماری ئیسلامی بوون، ئەمانە ئاڵگۆڕیان پێکرا و ئازاد کران بۆ مەرجەی کە 6 میلیارد یورۆی پارەی دەوڵەتی ئێران کە لە وڵاتی کورەی باشوور بوو ئازاد بکرێت. لە ماوەی پێشوودا شارومەندێکی سوێدی بە ناوی یوهان فلۆدیوس 33 ساڵە، ئەوە نزیکی 500 ڕۆژە ساڵی ئاپریلی 2022 دەستگیر کراوە. ئەم شارومەندە بۆ خۆی کارمەندی بازاری مشتەرکی ئەوروپایە و ڕاوێژکار لەوێ کاری کردو و چەند جاریش هاتوچووی ئێرانی کردو، بەڵام ئێستا بە تۆمەتی ئەوەی کە ئەمە جاسوسە گیراوە. باس لەسەر ئەمە ئەدەینە باس و لێکۆڵینەوە لەگەڵ بەڕێز کاک یەدێ بیگلەری یاساناس کە بەشداریان بەرنامەیە. کاک یەدێ گیان بەخێر بی بۆ بەرنامەیە. سپاس دەکەم کاک مەحموود، سڵاو لە ئێوە و لە هاوڕێیانت، هەروەها سڵاو لەو کەسانەی کە گوێیان لەم بەرنامەیە هەیە یا ئەیبینن. ڕێز و احترام هەیە بۆ هەموو لایەک خەڵکی کوردستان کە ممکنە تماشای ئەم بەرنامە بکە. کاکێ دیجان هەروەک لە پێشەکێکە ئاماژەم پێکرد، کۆماری ئیسلامی هەوڵەدات کە شارومەندانێک هاتوچووی ئێرانەکەن جا هەندێکیان مۆقعیەتێکی کۆمەڵایەتی یا سیاسی یاکو بەنەوەیەک مۆقعیەتێکیان هەیە، ئەمانە وەکو بارمتە ئەگرێت و معاملەیان پێوەکە. هەروەک باسم کرد لە ماوەی پێشوودا کەسێک بە ناوی یوهان فلۆدیوس 33 ساڵە ئەمە گیراوە و بۆ جۆرێش کاڵێن کارمەندی بازاری مشتەرکی ئەوروپایە یا اتحادیە ئەوروپایە، بەڵام گیراوە و ئێستا دەوڵەتیە بەڵێ دەوڵەتی ئێران ناوێت بەنەوەیەک معاملەی پێوە بکات. لەو بابەتەوە پێم خۆشە بزانم ئایا ئەبێت چی بکرێت، ینی مەسەلەکە وەیە کە ئەمانە بەڕاستی تۆمەتی ئەو تۆمەتانەوە قرێتە پاڵیان ڕاستە یاکو بە درۆ ئەم تۆمەتانە خەنە وەکو پیانەڵەن جاسووسن و نازام شتیوە. ببوورن کاگەماهیم کۆماری ئیسلامی ئێران لەم ڕێگەوە وەکو ئەسلحەیەک وەکو چەکێ ئیسفاداکە بۆ ئەوەی کە هەم پارەی پێوەربگرێ هەم کەسانێک کە مجرمن لە واقع جرمێ مرتەکب بوون و لە زیندانەکان دەوڵەتە غەربیەکانە هەن ئەوانە ئازاد بکە. ئەگەر حەساب بکەی ئەم شێوە کارە بە شکلگەل مختلف و لە دەورانگەل مختلفە پیا بووگە. مهمترینی ئەگەر لە بیرۆبێ لە 13 ئەبانی 1358 وەختێک کە چوونە سەفارەت ئامریکا و سەفارەت ئامریکایان ئیشغاڵ کرد، ئەو دیپلۆماتگەلە یا کارمەندگەلە کە لەو سەفارەتخانە بوون ماوەی 444 ڕۆژ بە بارمتە گیران لەلایەن جمهوری ئیسلامیەوە کە هەم پێ بازێ تێرۆریستی لوبنانی و ئەوانیانەم ئازاد کرد، هەم لە ژێری چەو پارەگەلیان وەرگردوێ. احتماڵەن کە ئەوەیە من زۆر ئیطلاعم نییە، بەڵام لەم کارە ئیسفادەی کرێت جا دواتریش هەر ئەم کاریانە کردگە. ئەمە شێوەیەکی کامڵەن غەڵەتە و شێوەیەکە ئەتوانی بێژی
کاری ڕاهزەنگەل یا ئەو چەتەگەل قەدیمی بووگە کە کابرایان ئەگەرد یا ماڵێکیان ئەدزی ڕێگەیان بە مەردم ئەگەرد دوایی بەشکەم بەظاهر مەشروع وەلێ بەغێر حەق پولێ لە کابرا بسێنن یا کارێکی پێ ئەنجام بن. بەڵێ دوای جەریان ئامریکایەکان ئەوە بوو کەسانی تریچیان هەر بە گرەوگان گرت و ئینیان کرد. لەم چەند ساڵی ئەخیرجا بە پێ ئەو تەوسیە کە ئەو محسن ڕەزایی فەرماندەی قەدیم سوپای پاسداران کردوتی فرە ڕەحەتە بۆ ئێمە چەندین ئامریکایی بگرین چەندین ملیۆن دلار یا چەندین هەزار دلار ئەتوانین پولیان لێ بسێنین بەو جۆرە ئەتوانین کەسی بوجێ خۆمان نێنکەین. ئەم شێوە بەکاریان بر بەڵام بەداخەوە دەوڵەتە غەربیەکان هێشتا ئەویان دەرک نەکردێتە. ئەمە شێوەیەکی غەڵەتە کە جمهوری ئیسلامی بەکاریەوە. نازەنین جاغەری ئەو خانمە بوو کە شوەکەی ئینگلیسی بوو لە ئینگلیستانەوە چووە بۆ ئێران بۆ سەردانی خانەوادەی چەندین مانگ لە زیندانا بوو فقط وەلەو دوایش بە بۆن ئەوەوە 4 تێروریستیان ئازاد کرد کە لە تایلەندا گیرا بوون و قەرار بوو ئەو سەفیر ئەمریکا ئیسرائیل لە تایلەندا بکوژن. بەم شێوە خودت دەوڵەتە غەربیەکان بەداخەوە ڕێگەیان خۆش کردگە بۆ ئەوە کە هێن بێ ئالەم بێنا ئەو جۆرەی کە هێن بێت باسییان کرد بایدن 6 میلیارد دلار پولی ئێرانی ئازاد کردە لەو پولگەلەی کە یورۆ 6 میلیارد ئێڤرۆ 600 میلیارد ئێڤرۆ باجدانێکە بە جمهوری ئیسلامی. بە نەزەر من دەوڵەتە غەربیەکان پیان وایە ئەگەر ئەو پارە بدەن یا هێنکەن یا مەسەڵ لە بەرجامە وەختێک کە تەوافۆ کریا ئێران پێوا بوو ئەوەی تر ئەمریکا پێوا بوو ئەوەی تر ئێران دەست لە هێن ئامادەکردن ئەسلحەی ئەتۆمی وەرەگرێت وان نییە ئەمەڵەن ئەلعانیش خەریکەن و ئەبینی بەو جۆرە کڵاو ئەچێتە سەر دنیای غەرب لە سادەگی دنیای غەرب یا لەو ئێعتمادە ئیستفاداکەن چونکە ئێران دەوڵەتێ نییە کە تۆ بڕوای پێ بکەی کە بە تەعهدات خۆی بەجێ بێرێتە. ئەوە فرە مهمە. دەوڵەتێکی عادی ممکنە ئەو کارە بکە تەعهدێکە لە بەرابەر دەوڵەتێترەوە یا لە بەرابەر کەسانێکە و بە تەعهدەکەی خۆی هێنەکە وەلی جمهوری ئیسلامی قابل اعتماد نییە لەو لەحاظەوە غێر لە ڕێگەی کەڵک و درۆوە نەوێ هیچ هێنێکی نییە. ئالەم ئەخیرا حتمما ئێوەش دیکتانە کلیپێ بڵاو بووەوە کە عەلی خامنەی ڕەهبەر جمهوری ئیسلامی ئێران خەریکە ئێجێ لە پاریسا پۆلیس یا دەستگاگەل ئەمنیەتی خەڵکی تەزاهۆر کننده کوێر ئەەکەن. ئەوە جا لە ژێر کلیپەکان نووسیان عەجاب یعنی بە نەزەری من ئەوە کامڵەن خەریکە ئەو سادە دڵانە کە خەبەریان لە دنیاە لە ئێرانەوە پیان وایە ئەمە ڕەهبەرێکی مەزهەبیە و کەسێکی مسلمانە و مەسەڵەن درۆناکە باوەڕ ئەەکەن بە قسە لە حاڵێکە وانە ئێران خۆیە کە ئەو گشتە جوانیە لە جەریانی شۆڕشی ژینا یا ئەعدام کرد یا کوشتیانی یا معلولیانی کردگە مەسەڵەن داگە لە چاویانی کوێرکردگە دەستی کوڕێکیان شکانگە دکترێک هاتکە قساکە ئێژێ دابوویان لە ئەنێشکی کوڕێک وەها وردیان کردگە کە ئەم دکترە نەیتوانی و کارێکی بۆ بکە دکتۆرەکە دکتۆری بووگە فعال لە عکسەی معالجەی ئەو زەخمی گەلا. ئەمە ئەشێ بە جۆرێتر بە نەزەری من ڕێگەی پێ بگیرێت
دیارە باشە کاکیە دێ پرسیارەکە ئەوەیە کە لە لەحاظی قانونیەوە ئایا ئەمە لە قانونی بینەلملەلیە ئەمە بەڕسمیت ئەناسرێ نایەتە ژێر پرسیار قوانینی بینەلملەلی لە رابطە لەگەڵ ئەم هەڵسو و کەوتی کۆماری ئیسلامی ناتوانن شتێک بکەن؟ مەسەلەکە ئەوەیە کە ئەم شێوە کارە حداقل لە 200 ساڵ ئەخیرا، یعنی ئەگەر حەساو بکەی لە زەمان ئینقلاب کەبیر فەرەنسا تا الآن نەکراوە ئەم نەوعە گرۆگانگیری و ئەوانە. ممکنە لەوە بەرتر لە دەوڵەتگەلە یا لە حکوومەتگەل ئیالەتی بەر لە ئەو جەریانی ئینقلاب کەبیر لە زەمان فێودالی ئیسما کارگەلێ وا کریاوێ، وەلێ ئەمە لە دەورێ عەسرە جەدید کە پێژن یا دەورەی دوای ئینقلاب کەبیر فەرەنسا 1979 بەملاوە شتێوان نەکراوە کە لە معاهدات بینەلملەلیە یا لە ئەحنامەگەلا پێشبینی کراوێ کە ئایا دەوڵەتێک تێت گرۆگان بگرێت خەڵک بە بارمتە بگرێت یان نە و ئەو وەختە چۆن ئازاد کرێت. بەڵام یەک مەسئلە هەیە، ئەویش ئەوەیە کە لە ئوروپا یا لە دەوڵەتگەلێک کە ڕعایەت قانون و ئەوانە بکەن، ئەو سنەتە هەست کە حەز هێنەکان تەوەجۆەکەن بەوە کە مەحکوم لە وڵاتەکەی خۆیان زیندانیەکەی بکێشێ. مەسەڵەن فەرز فەرموو ئەگەر من لەم سوێدا لە شوێنێکی ئوروپا لە ئاڵمان لە ئیتالیا لە فڵان جێگا جرمێ مرتەکب بووم و دوای ئەوە ماوەیەک لە زیندانی ئێنابووم، حەقم هەست داوا بکەم باقیە زیندانەکەم بێمە و وڵات سوئێد لە سوئێدا بیگوزارێنم. یا حتا لەم جەریانی شۆڕشی ژینا فرێک لە کەسانێک کە لە سنە لە سەقر لە مەریوان لەملا لە لای گیران بردیان یانە زیندانگەل تاران یا زیندانگەل ئوستان مەرکەزی و خانەوادەکانیان سەختیش بوو بڕۆن ملاقاتی بکەن یا چاویان پێ بکەفێ یا هەرچێک. ئەوە لەبار ئینسانیە و ممکنە کە داوا بکەن حتا لە داخل ئێرانیدا داوا بکە کە زیندانیە کە لە تاران مەحکوم بووە بیخەنەوە زیندان سنە ئەگەر سنەیە، بیخەنەوە زیندان بیجار ئەگەر بیجاڕیە. ئەوانە ئیمکانی هەست لە لەحاز ئینسانیەوە کارێکی خراپ نییە. بەڵام بۆ گرۆگانیش لە هێنا لە وڵاتگەلا لەلایەن دەوڵەتەکانەوە کە ئەوان گرۆگانگیری ناکەن، ئەگەر جمهوری ئیسلامی کردیە ئەکرێ کە بێژی مەسەڵەن لەبار ئینسانیەوە کارێ بکەی کە ئەم کەسە بیوەیتە وڵاتێکی تر یا بیخەیتە زیندان وڵاتێکی تەرە. بە مەوردێک ئیجازە فەرموو کاکێ دێ لەسەر ئەم باسە بمێنینەوە. کۆماری ئیسلامی چەندانە ئەتوانم بڵێم ترۆریست یا ئەوانەی وا لە وڵاتانی ئوروپایی محکوم بوون، لەوانە لە وڵاتی سوێت کەسێکی بە ناوی حەمیدی نووری، ئەمە هەم بەڵێ ئەمە مجرمێکی شەڕی ناسراوە و محکوم بووە و وا دیارە کۆماری ئیسلامی بەگرتنی ئەم بە بارمەتەگرتنی ئەم هاوڵاتیە سوێدیە کە ئێستا گیراوەیە و پێشتریش کەسێکی تری گرتووە بە ناوی ئەحمەد ڕزا جەلالی، ئەمانەی شەر دایناوە مەسەلەن ئەمانە بارمتە بگیرێن و هەروەها یوهانی شەروەتر ئێوێ بنەوە معاملەی پێوە بکە. ئایا خودی ئەم کارە لە نەزەر قانونیەوە چەندێک مەسەلەن بۆ ئیمکان پەزیرە کەسێک کە مەحکوم بوو بێت، کەسێکی وەکو مەسەلەن حەمید نووری مەحکوم بووە، بەڵام ئەمە ئەو یاسای ئەو وڵاتە نایەرێتە ژێر پرسیار کە ئەم کەسە ئازاد کرێت بۆ ئەوەی کەسێکی هاوڵاتیەک بتوانین بگەڕێنەوە بۆ وڵاتی سوێد. ئەوە نایەرێتە ژێر پرسیارە و مەحکومیەتە و قانونەوە ئەوی مەحکوم کردووە.
ئەلبەتە هێشتا محکومیەتی حەمید نووریش قەتعی نەوگەسەوە، چونکە درستە لە دادگای ستۆکۆلما محکوم بووگە، بەڵام ئەم حکومە قابل ئیجرانیە مادام کە ماوەی ئاعترازەکەی نەگوزارێت گوزەراوێ. بەڵام حەمید نووری و وەکیڵەکانی ئاعترازیان کردە ئەشێت پەروەندەکە بڕێتە دادگایەکی بانتر کە بە ئێسڵا بێژین معادڵە دادگای ئیسینافی لە ئێرانە یا لێرە پێژن هوڤرەت. لە هوڤرەتیش تازە ئەگەر حکمێ سادر بوێ ئەو ئاعترازیە ئەتوانێت بڕێتە دیوان عالی کشور. جا ئەگەر ئاعترازی نەکرد بەو حکمە دادگای ئیسینافی و حکومەکە قەتعی بووە یا ڕوویە دیوان عالی کشور و دیوان عالی کشور حکومەکەی تایید کردەوە و قەتعی بێتەوە، ئەو وەختە حکومێکی قەتعیە طبعاً ئەو محکومیەتە معتەبەرە. بەڵام وتم ممکنە دەوڵەتی سوئێد لە بار قانونیەوە بەڵام لە باری ئینسانیەوە ئەو مەسئلە لە بەرچاو بگرێت کە گیانی ئەحمەد ڕەزا جەلالی یا گیانی ئەو یوهانی ناوە کارمەندەکەی ئیتحادیە ئوروپا لەبار ئینسانیەوە بۆ ئەوە کە ئەوانە، چونکە ئیمکانیە جمهوری ئیسلامی ئەوانە بە بێگونا هیچ ئێعدام کە چون تا ئیسەفرەت پێشی شاتکە کە جمهوری ئیسلامی کەسانێک کە گوناهکار نەوگەن یا جرمێکی جەگەر مرتەکب بووگن ئەوە شەدید نەوگە کە محکوم بوون بە ئێعدام ئێعدامیانی کردووە. بنابەرئین ممکنە لەبار ئینسانیەوە لەو هینە بگزەرێن بێژن قەیناکە ئەقل لە وڵات خۆشمانە قەدیم وەختی ئێمە مناڵ بووین مەسەلەی بوو مەشهورە لە دنیای ئیسلامیە ئێژێ فڵانە کەس وتیگە بەلای منەوە باشترە 1000 گوناهکار 1000 مجرم ئازاد بکرێ بە شەرتێک کە یەک بێگوناه محکوم نەکرێت مجازات نەکرێت. یعنی تۆ حازری لە جرمی چەندین نەفەر بگوزەری فقط بۆەوە کە بێگوناه هەیە لە مجازات نەجات پەیدا بکە. ئەمیش لە لەحاز ئوسولیەوە دروستە کە تۆ بێڵی حەمید نووری یا ئەو کەسانی ترۆریست وەکو ئەوانەی کە ئازاد کریان لە شەڕەکەی جەریان کونۆس یا لە جەریانی کوشتنی بەختیارە ئوروپایی مەجبور بوون و کەسانی مجرمیان ئازاد کرد بە خاترە ئەوە کە کەسێ بێگوناه لە جێتران نەجات بن. بە نەزەر من ئەوەش درستە، ئەوە باشە تۆ بیت حەمید نووری بەربەی بڕێتەوە بۆ وڵات خۆی، بەڵام بە شەرتێ ئەحمەد ڕەزا جەلالی چونکە هیچ گوناهێکی نەکرێ ئەم کابرا بۆ خەمەت بە عیلم ڕوویگە بۆ سخۆنڕانی عیلمی پزیشکی لە ئێرانە ئتهام جاسووسیان بە ناحەق لێداگە و گردیگیانە فقط بۆ بارەفتەگیریە ئەوێت هامیانەدا یا ئەم کوڕە جوانە یوهان هەر هیچ کارێکی نەکریا. نازانم بە تەوسیە ڕەفێقی ئاشنای هاوکاری ڕوویگە بۆ ئێران پێوا بووگە جالبە ئێران ئەگەر ببینێ لێنە توش بووگە. بە نەزەری من ئەوە ئشکالێکی نییە ئەگەرچی مەبنایەکی قانونیی نەبێ. من تاوتم دەوڵەتگەل ئوروپایی ئەو قانونیانە هەست کە بێژن کەسێک کە محکومە لە شوێنێتر محکومیەتەکەی بکێشێ، وەێ ئەمە حەمید نووری خۆ بڕێتەوە ئێران لە زیندانە ڕای ناگرن ئەگەرچی ئەو دەوڵەت ئێرانیش پێ بۆی مهمە بزانێت چه ئیتڵاعاتێکی داگە بە دەوڵەت سوێد یا چ هێنگەلێکی کردگە حتا ماوەیەکیش ممکنە تحت شکنجەی قرار بن. من ئەوەمە بیستووە کە کەسێ ئەلعان لەبیرم نییە چ کەسێ ڕوویگەسەوە ئێران بەعنوان ئەوەی کە ئێرانی بووگە و لە زیندان ئازاد بووگە
ڕوویەسەوەێنە لێنە گردیگیانە کە تۆ چەتوت کە چه هاوکاریکە کرگێتە مەسەڵەن ئەو دەوڵەتە ئەوروپاییە کە تیا زیندانی بووی. باشە چارە چییە؟ مەسەلەکە وەیە کە ئەوەی وا معلومە و ئێوەش ئاماژەتان پێکرد کۆماری ئیسلامی فێر بووە بەمەوە معاملە بکە، هەچ کەسێک بچێتەوە بۆ ئێران بە تایبەتەگە موقعیەتێکی سیاسی ئیجتماعی یا مەسەلەن موقعیەتێکی شخصیەتێک بێتوانە ئەیگرێت وەکو بارم تۆ معاملەی پێوەکە، چارە چییە؟ مەسەلەکەوەی و خەڵکە نەچنەوە بۆ ئێران چی بکەن؟ بە نظری من ئەرێ باشترەوە سەرنان یعنی کەسانێک کە کارەیەکەن مەسەڵەن فەرزکە دکتۆرێکی بەرجەستە ئوستادێکی دانشگاس کارمەندێکی عالی ڕوتبەست لە دەوڵەتە ئەوروپایەکانە بە نظر من ڕووینیان بۆ ئێران ئیشتباس چونکە ئیمکانی ئەو گرەوگانگیریە هەست ئێران مامڵەی دەکاتە لەسەر ئەوە مامڵاکە ئێران کاری بەوە نییە کە کابرا جرمێ مرتەکب بووگەیانە ئێران گەرەێکە ئیسفادە بکە سوء ئیسفادە لەواخە سوء ئیسفاداکە لە سادەگی و لە هێن دەوڵەتەکان غەربی دەوڵەتگەر غەربی ئەشیترەوەیانە هاتوێتە دەست کە ئەم حکوومەتە حکوومەتێکی بەسڵا عادی نییە کە ڕعایەت بازە قوانینێ بکە هیچ فقط ئەوەی بۆ مەترەحە کە چۆن بەقا پەیاکە بەقایکی ئەلعان کە لەبار ئابوووریەوە لەبار اقتصادیەوە وەزعی فرەخراوە و ئیزۆلە کریاگە لەلایەن دنیای غەربەوە لەوە هەست کە پارێک پیا بکە ئەوەسە ئەو پوڵە کە بایدن ئازادی کردە بۆی ممکنە بەکاری بخوا کە زۆرتریش ئەوەسە یا ئەسلحەی پێسێنێ یا بۆ سەرکوت خەڵک ئیسفادە لێکە بۆ حفظ خۆی ئەکەوەشەی جمهوری ئیسلامی. بەڵێ کاکێ دێ پرسیارەکە وەیە لە مەوردی حەمیدی نووریەوە مەوزوعەکە تۆزێک جیاوازە حەمیدی نووری لە سوێدا بۆ وڵاتی سوێد خەتایەکی نەکردووە بەڵکو بە جرمی جەنایەتی جەنگی لە دەورانی شەڕی ئێران و عێراقا ئەو مەسەلەی مجاهدینە کە ئەوانە تقریبەن لایەنێکی حکوومەتی عێراق بوون و لەلایەن ئەو ئەعدام کراون و دەستی بۆ لە ئەعدامیوانە لە خەرەوەکو جەنایەتی جەنگی ناسراوە ئایا وڵاتی سوێ دەتوانێت حتا ئەم حکومەیش معاملەی پێوە بکات بۆ نەجاتی گیانی مەسەلەن کەسێکی وەکو یوهان یا کەسێکی وەکو ئەحمەد ڕەزا جەلالی؟ تۆ بە دروست ئیشارەت کرد کە حەمید نووری ممکنە لە خودە سوێدا جرمێ مرتەکب نەوێ بەڵام حەمید نووری هەروەک تۆش ئیشارەت پێکرد وا بوو جەریانەکە ئەوە بوو دوای ئەوەی کە خومەینی مرد و مجاهدین پیان وا بوو ئەلعان ئێران ئامادەست بووە کە ئەوان بتوانن تیا حکوومەت بگرنەوە دەست ئەو ئیشتبایانە کرد ئەو عملیاتی فروغ جاویدانیانە سازماندا تەبعەنە لە ساڵ 67 جا ئەو کەسانەی کە گیران لە زیندانە یا لە زیندانەکانە ئێعدام بوون بەشێکی بەو بۆنەوە جەنایەت جەنگی ناسرا کە چونکە مجاهدین لە تەک حکوومەت عێراقا هاوکاریان ئەکرد و ئەوانی یارمەتیان ئەدا و ئەوان لە عێراقەوە حمڵەیان کردە منتەقەی کرماشان و خەسر و سەرپێڵ و ئەوانە بەو بۆنەوە جرمەکەیان جرمی بینەملەلی ناسرا لەو لە حازەوە لە یەک لە حازەوە لە کەیفەرخاستی دادگاکەی حەمید نووریجا ئەوە هاتکە بە سەراحەت کە ئەو دادستانەکە ئەوە باسەکە ئێژێ چونکە لایەکی قەزیەکە ئەوان بووگن مجاهدین بووگن و مجاهدینیش لە عێراقەوە حمڵەی کردگە و لە شەڕی ئێران و عێراقا بەشدار بووگە بۆ بۆنەوە ئەتوانێت ئەمە شەڕێکی بینەملەلی ناو ببرگێت و بەو بۆنەوە هێنی کریا جا ئەو کەسانەی کە لە ساڵی
1967 دوای ئەو ئەمەلیات جاویدانە بە فتوای خومینی و بە بەشداری ئەو هەیئەتە مەرگەکە کە ڕئیس جمهور فعلی ئێران یەکێ لە ئاعزاکەیانەوە ئەو مستەفا پورمحەممەدی یەکێ لە ئاعزاکەی تری بوو ئیشراقی ناوێکیش یەکێتریان بوو لە تەک نەیری حسین علی نەیری کە ویش قازی دادگای ئینقلاب بوو ئەم 4 نەفەرە بەناو هەیئەت مەرگ ناسیان خود ئایەتوڵا منتەزری کە ئەو وەختە مەقام یا جێگاری خومینی بوو ئەمەیە تەکیانات سەراحەتەن باش کرد لە وتوبێژێکا لە تەک ئەو 4 نەفەراوتی پیاوتی ئێوە ئەم کارەتان کردە ئەمە جەنایەت جەنگیە و ئەوانە بەو بۆنە و ئەم کەسانە ئەو کەسانەی کە گیرابوون بۆیە حەمید نووری ئەتوانێت بەعنوان جەنایەت جەنگی هێنکردێ کارەکانی بەشێ لە جەنایەتی جەنگی جمهوری ئیسلامی کە ئەو کەسانە بەو دەلیلە گیرابوون لە باشە پرسیارەکەی من ئەوەیە کاکێ دێ ببەخشە پرسیارەکە ئەوەیە سەر ڕای ئەوە چونکی ئێمە دادگایەکی بینەلملەلیە جرمێکی سوێد نیە سەر ڕای ئەوە ئایا وڵاتی سوێد ئەتوانێت معاملەی پێوە بکات بە نەزەری من معاملە ناتوانین ناویبنی گەرەکێ گیانی ئەو ئینسانن بێگوناهە یا ئەو دوو ئینسانە بێگوناهە کە گیراون ئەلعان لە ئێرانن ممکنە بۆ ئەوانە بکۆشێت و ئەمە ڕێگایەکیان ڕێگایەکتری ئەگەر بێت ممکن بوو پول بێت پول بن ئەمان بەڵام ئەلعان شەرایەتێکە بە قەول معروف شەرایەتێ تازە پیا بووگە یعنی ئەو جوانگەلە گیراون دکتۆرەکە ئەم یوهانە بێگوناه هەن لە هین ئێرانە ئەگەر مجازات بکرگێن بە پێ ئەو قاعدە قەدیمیە کە ئەیانوت 1000 مجرم بێڵات دەرچێت بە شەرتێ یەک بێگوناه مجازات نەکرێ ئەتوانێ ئەو کارە بکە ئەتوانین ئەمە قەتعی ناوگەسەوە تەمان حکومەکەشتا الان قەتعی ناوگەسەوە حکمی حەمید نووری ئەتوانێت لە دادگای احتمال یەس لە دادگای بانترەوە کە دادگای سینافی بێت یا دادگای اعتراضەکەی بشکێت ئەتوانێت لە دیوان عالی کشوەرە بشکێت بنابەرئین وەسە شتێ هێنەوێت حتا ئەگەر محکوم بێ بە نەزەری من لە لەحاز ئینسانیە و ئیرادی نییە ئەگەر ئەو دوو نەفەریە پێ ئازاد بگێ یا یەکێ لەو دوانە ئازاد بگێت باش ئەتوانین بڵێن ئەمە کۆماری ئیسلامی سەرکەوتنێکی بەدەستی هاوردووە یاکو ئەو سەرکەوتنە بە وڵاتێکە کە شارومەندانی بە سڵامەتە گەڕێنێتەوە بە وڵاتەکەی خۆی کامێک لە وڵاتانە وەکو سەرکەوتون ناوە برێت بە نەزەری من دەوڵەت سوێد بە نەزەری من دەوڵەت سوێد ئەگەیش حتا ئەم معاملە بکە بەرهەندەی واقعی ئەوە بەڵام ممکنە کەسێ وەک من ئیراد بگرێ بێژێ ئای نەئەبوو مەسەن حەمید نووری ئازاد بگرێت ئەوە ممکنە منتەها ئەگەر جەمبەی قەزیەکە بگری تۆ ئینسانێکی زیینک خەریکی هینەکەی حەمید نووری تازە مردگە بە نەزەری من حەمید نووری کەسێ نییە کە بێژی هێنا حتا بڕێتەوە بۆ ئێرانیش استقبالی لێ بکەن دوای ماوەیەک حتمما ئێران لێ پرسێت زیندانیەکە لێ ئەپرسێ بزانێت چەت کردگە چەت نەکردگە ئەوانە لەو دووە ئەو ئینسانەکەی قەدیم نیەیتر هەر ئەو ئەنیس نەقاش لەم ئاخرەوە نازانم ئەگەر سەرنوێشتی و تاقیب کردوێتە سەرنوێشتێکی باشی نەبوو لە ئێرانی چا ئەگەرچی لە ئەوڵەوە زۆر زۆر استقبالیان لێکرد بەڵام بەوەی کە ئەحمەد ڕزا جەلالی نەجات پیا بکە لەم داوای کە ئێران نیاگەسەوە بۆی ئەوە سەرکەوتنێکە بۆ بەشەریەت نەتەنها بۆ دەوڵەت سوێد بۆ گشت بەشەریەت مردم بەوە خۆشحاڵەوەن بەڵام لە عینی حاڵیشە وڵاتی لە عینی حاڵیشە وڵاتی ئێران زیاتر لەو ڕەوشە ئیسفادە ئەکات بەداخەوە هەرێدە ئیتر ئەشێ هێنجا جا مهمترین جریان بە نەزەر من ئەوەسە کە
من دۆستمەس ئاشنام هەست کە مەقامگەل بانن یا دکتر بووگەن دکتۆرێکی بەرجەستەس لێرە یا مەسەڵەن فەرم و ئوستادی دانشگاس ئەیناسم 1-2 ساڵە ئەسەن مسافرەتی نەکرگا ئەویش هەر قسەمان کردگە لە زم قساوتمانە بابا جمهوری ئیسلامی قابل اعتماد نییە لەو وەختەوە ئەو خانمە کە لە ئینگلیستان بوو نازەنین زاغەری وەختە زیندان فرە کەس لێرە پەشیمان بوو نەسەر لە مسافرەت ئاشنایك مەس پرۆفسۆرە باوجودی کە ئەلعاندان بازنشەستە وەلێ فرە دەرسگەل مهم هەر یا بە تەریق ئانلاین و بە ئێسڵا دیجیتال یا هەر خۆی هەڵەسێ ئەڕێتە فڵان دانشگا و دەرسەکەی ئات 1-2 ساڵە نەچووگەسەوە و ناچێتەوە تەسمیمی گرگە نەچێ جارێ تا ئەم ڕژیمە ها لەسەر کارە چون ممکنە بیناسن بیگرن ئیترەوە ئەویش ئەوێتە هێنجا ئەو وەختە سەکە تۆ کۆمەکە کردگە بەو تەوتە ئەگەری جمهوری ئیسلامی ئەگەر بەنەزەر من هەر کە لە ئێمە وەزیفەمانە ئەگەر دۆست و ئاشنایکمان هەست کار بەدەست پیان بێژین مسافرەت مەکەن بازێک کەس ممکنە مەسەن فڵانە کەس هێژێ وڵات دایکم پیرە نەخۆشە فڵانە ئێمە تەوسیاکەی نەژین یا بڕۆ بێرانیە وڵاتێک تر مەسەڵەن دوبەی نازانم تورکیە الآن تا حدودێک بووگەسەوە تورکیش ممکنە هێمکار 2-3 نەفەریان لە تورکیەوە دزی ئەو ئوسەیبێت فعالەکەی خوزستان لە تورکیا ڕفانیان و هاوردیانەوە تەکەر ئێرانیاندا ئەوە ڕێگە چارەکەیە یا ئینکە دەوڵەتەکان ئەو پوڵە قبول نەکەن ئالەم ڕۆژگەلا کە بایدن هێنەکەی بەسڵا پوڵەکەی ئێرانی ئازاد کرد ترامپ لەولاو ئاعترازێکی دەنگی دەراوتی ئێمە کەسمان ئازاد کردگە زیندانیمان هاوردەسەوە قرانێکیش پولمان نەداگە باجمان نەداگە دێ ئەوە ئەیتوانی مەسەن حزب دموکراتیشی بکە و ئەخیرەن گویا من شایە ئەم ژنەفکە نازانم مسەوەبەیەکیش بووگەیانە لە سنای ئامریکا ئەمە مەترەحەکە ئیجازە نەدەن بایدن ئەو پوڵە بە تەواوی ئازاد بکە من بە شایە ئەژنەفتمە نازانم ممکنە واقعەتیژی بێت بەێتر ئەوە ڕێگەی ئەوەسە مردم ئەو کەسانەی کە هینیانەس من حتا کەسێکیش عادی ئاشنا بووگەل کارێکی وا مهمی نیە لە ئاڵمانە کاریگەرە وتی ئەچمەوە بۆ ئێران وتم بە نەزەر من نەچیتەوە باشترە وەێ وتی ناچمەوە و خەتەرێت تەولید ناوێت ئیترەوە کەیف خۆتە وەێ ممکنی چێت ئەو خەتەرە تەولید بێ زۆر سپاس کاکیە دێ بۆ زانیاریەکانت بەڕاستی زۆر مەمنون بۆ بەشداریت لەو بەرنامەیەدا خۆش بیاخواتە شەکر زۆر سپاس کاتێکی خۆش لە هەمولایەک خواحافز سەرچاو بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە بەو جۆرە هاتینە کۆتایی ئەو بەرنمەیە هەتا بەرنمەیەکی تری دیالۆگ ڕۆژ و شەوێکی خۆشتان بۆ باوەتە خوازە